ئەوەنەم هاوار کرد بۆ هەژارها کاکەڕ بۆ خوانەکە حەکیم وەک شوقەی کرێنشینان دابەش نەکرام و گەڕ بۆ بەم ڕستەیە ئەبمە ترێن ئەم هەفتەیە کامە ئەو خەڵکەیان کرد بە گێل جیلی تیکتۆک چی مۆدێل ئەو خەڵکەیان کرد بە گێل جیلی تیکتۆک چی مۆدێل ئێ لەم وڵاتە پڕهەرایە هێندە کێشە و کەم و کوڕیمان تێدایە بێزاریم کۆتایی نەحەقی نەعەگرم بخ ئەمەم نەگوتبایە بریا بێ ئیشی و زۆری کافتریا کەمی وەشیاری لای میلەت گرانی عیادەی تایبەت چیتر زۆربوونی سەگی بێلانە درۆی برایانی ئیدانە ئەمانە هەموو بە هەر حاڵ فەوتانی دوو موچەی ئەم ساڵ خەفەتەکەی حەکیم و پەرێشانم هەر ئەڵەی دەربەندی خانم بڵاو کرایەوە ناوەکەم سوودی نەما هەم کونەکەم هەم ئاوەکەم